Slav, hormat, هیوادارم کە ئێستا بتوانین یەکتر ببینین. من دیارە دۆستان خەریکن دێن ژمارەکانیان نەبینم. فەتەنی ئەها دەست خۆش ئێستا تەواوە. کاکە دارودیان بەخێر بیت. کاک هەڵگرت گیان سڵاو ڕێز سڵاو بۆ تواو بنەماڵەی سینەما خۆشەویستانی وێنە و سینەماکاریان لە هەر وڵاتێ هەن لە چوارپارچەی کوردستان لە ئەوروپا و دەستخۆشی لە برادەرانەکەم کە پێشتر ئەم ماڵیانە دروست کرد بۆ کاک خۆسرۆ بەخێر بیت. کاکە سیاکۆ ئەزیز سپاس بۆ ئەو هەوڵ و ماندووبوونە. هەر کەسێک بنەڕەت لێدانێ بۆ بینین و لە یەک نزیککردنەوەی هونەرمەندەکانمان بەڕاستیشی دەستخۆشی بکەین. کاک جەبارگیان بەخێر بیت. ئیتر بە چاکی چۆنی و قسەکردن ئەیبینە بەرەوە تا جەماعەتمان زیاتر کۆڵ ئەبنەوە. بابەتی ئەم ڕۆژمان سپاس بۆ پێشنیار جوانەکەی کاکە دارۆ بۆ یکە وشەیەکی کوردی زۆر زۆر جوانی پێشنیار کرد بە وێناکردن یا بە وێنەکردن. ئەوەی کە لە ئینگلیزیە پێژن ڤیژوالیزەیشن، یانی چۆن ئێمە بنەڕەتی ئایدیا و فکر بگوازینەوە ئیسە گواستنەوەی وەکو ئینگلیزیەژە ترانسفێر کردنی یا ترانسلیت کردنی وەکو تەرجمە، وەکو وەرگێڕان یا وەکو ڕێکخستنی تەکەوەی کەم ئایدیا ئێمە چۆن نەتوانێ کاکەریم بەخێر بێن، تاوان خان بەخێر بێن. خاتو گۆنا هەنە ساڵەت بەخێر بێن. کاک ژیر بەخێر بیت. ئەم ڕێکخستنی وێنە و گرنگی چاو و ڤیژوال و ئەو شتەی کە لە فەرەنسی پێژن ئیماژ یا ئینگلیزی ئیمەیج و ئێمە بە وێنە بە کوردی ناویە بین، لە ڕاستیە ئیشی ئێمەیە وەکو سینەماکار کە پێشتر لە ئێمە بەشەر زۆر زیاتر لەوەی کە وا ناو چیرۆکی تاریخی هونەرە هاتووە، یانی لە ئەشکۆتی لاسکۆ و ئالتامیرا لە ئیسپانیا کە بەشەر چۆن بەلەوە بڕوات بۆ بەرەو نێچیر و شکارکردن و ئانە ئاینێکیان بووە کە هەر ئەو شکاریانە ئەو کەسە کە نەقاشیان بووگە وێنەکێشیان بووگە دیارە ناو مێژووشە هاتووە ئەوانە جێگەیەکی زۆر باشیان هەبووە لە پلەی سۆسیۆلۆژی و شتمەعیە. وەکو ئەو شتەی ئێمە بوومانە لە فەرهەنگی ئۆرال و فەرهەنگی شەفاهی خۆمانە، وەکو بەیت بێژەکان و حەیران بێژەکان و بەند بێژەکان. ئێستر ئەو دابڕانەی ئێمە باسێکی جیایە کە چەنێ ئێمە تێکەڵی وێنە بووین یا نەبووین، بەڵام ئەو شتی وا ئێستر بە ئێمە گەیشتووە زیاتر فەرهەنگی ئێمە شەفاهیە. ئەو فەرهەنگە شەفاهیە وێنەی گواستووەتەوە و لە خۆیش بۆ ئاسان لەبەرکردنی وەکو قەڵ ئەژن مێمۆرایز یا گواستنەوەی بۆ بیر و حافزە لە ڕیتم ئیسوادیان کرد بۆ بەشێعرکردنی
وخب إما ببوني أماو زوربي أشتاني ودسي إما كوتون وكو كورت لم بشا زور زور دولار منتر تا بشاكاين تر وكو إما بنراتيكي وينامان هابيت كأو فيزيكال بيت و أو لا أوروبا كباس مانكرت خب باسي تاريخ هنر لا ايما كم كراوا يعني اوان لا يونانو دس بيكا و ايما لباري ويجوالا لباري فيينا ايما وكو بنراتيك لا ميزوبيتاميا كاك ريزان صالح بخير بيك ايما وكو بنراتيك لا بن أول كتاب خاني دنيا لميزوبوتاميا وبتايبت لهوليرو أو ناوتشا كيما بنراتي كي قولي كولتوري دنيا ما عندناوا وبابو بابيراني إيما نا أماجي بيكراوا نخويش من كاك عزات وتايش بخيري نا أماجي بيكراوا نخويش من أو نا بدوايا تشين مقل لمودوا ليرا لبر معنوي زور كاك مصدق كيان بخير بيت كاك بشتار بخير بيت لبر اوا براسي جي فخرة كايما بروينو نا او تاريخي كا بفخرة جندو 2500 سال كاك سين جودي سرسرم بخير بي هبالا خوش تبي اما بفخر ويسا برادرانيش ويسا لباشورن لهوليرن چيرو كي مزني اما بو پاراستنو بو فخر کردن با او تاريخ مزنا كا ناولي نابريد هوادارم اواني وكاري اكاديمية كان زیادتر اهتمام بدن با تاکتنیا کریم بخیر بید کاک اورازگیان بخیر بید کاک عمرگیان بخیر بید کاک کامال دلال بخیر بدنی خواه او برادرانه و تازه هاتن با حرمتی اوان تنیا وکو دیرک باسی واکم با اوی که دسی پیب کهیم كاك عمليان بخيراتي مثلا من وينا بو و ميجوين وينا كا هر پارالل وكو يكساني لبير كردنا ولا تاريخ وينا الدنيا كما بستش من تاريخ وتنمية زو دربازة بم اما زو براوردكين كمي لميجوين خومانا چه میجوی وینه به ایمه گیشت و یعنی ایمه خواهنی چه بنه را تکل وینه بوگین که است بنه مالای سینما کارانی ایمه وکو بنه را تکی وینه ای چاو لوا بکات ایتر بحثی اومان کرد که لتاریخ هنرا لأشکوتی التامیرا و لاسکوزا لاسپانیا بحثی و کرد که ام وینانا چون بلو که برون بشکار و حکو این تو شای کراوا ایتر پال با پال خوی تاریخی گرافیکیش هیا دوا ایتر لگل ام وینا موشن پیکچر یعنی موشن ایمیج وینه که ایتر دست پی اکابو کاکو شیرگیان بخیر بید کاک آرام ملکشای عزیز بخیر بید جگه فخرا که هر کاملم کسانه بو خویان من زو دلخوشم کسانه کم کرشه به همو تان فخر بکم و تایبت لیرا کاک آلندگیان بخیر بید منی حتما بلناو ام ماستر کلاسا که توزه کش دو سان است چون دست بیکا
Hatmen ya de kişim hasla kaktelali melakşa ve nemunik kuplekle imaj le nankarakan kaktelala termo kakaranki. Motion picture. Ema mesela man julaba wena bu. La tarixa dubara shtetirka la motion picture kabeji nehatua bazen zulmeki tarixiya uish oweka mesele animation ya animasyon au vienaka babone halayik ka la nau bibilke çavi insana haya bu aweka bisuchwar isala digitala bisupenj frame bisupenj vena eger basurat bet ama aweta binaratik lera aweta baisi guastnawo شورشك كنقاشي يا ويني ويني كشي بايسي بوجود هاتنو من دالي سينما لدايك بيت يعني بلا لونيير بلا ويكا اديسون بقات بوكا ايما التاني اكسبوز كي بروناكي بلاوا جولا هرچند بلا اروپا ثبت کراوە بەڵام لە سیستانە لە شاری سوتاوی سیستانە لۆحێ کەس بەناو داری زینگی کە لێرە موشن پیکچەر هەست یعنی جوڵێک کە بە حەیوانە کرێت ئەمە وێتە بنەڕەت بۆ جوڵاندنی وێنە ئێمە وەکو کورد ئەو شتانی کە بۆمان ماوەتەوە زیاتر لەوەی کە نووسراو بێت یا کێشراو بێت کە ئێمە بنەماڵەی ئێمە زیاتر ئیشمان وێنەس ئێمە خاونی زۆر شت نین ئێستا کە مابێتەوە هەرچەند ئیشارەکەم بەوەی کە کەم کتێبێک مابێتەوە یا هێشت بێت یانەوە چون بووە کە ئێمە بتوانی بیپارێزین هەرچەند لە مۆزەکانی دنیا حتمەن هەیە من بیستوومە یەکی لەو کار شاهکارانەش من خۆم زۆر زۆر تەمەنم کەم بوو تازە ساڵی یەکەمی زانکۆ بووم یکی لەو کتێبە بەتانی بێژم گەنجێکە و من بە چاوی خۆم بینی لەگەڵ کاک هەمێ هەمە باقیە ئێمە چوین بۆ لای کەسێک کاک سیدێق بۆرەکەی و چاومان بە کتێبێک کەوت کە وێنەکێش یا ئیلستراتۆرێکی کورد کاری کردبوو و وێنەکێشی کردبوو ولم ام با ام چیرو کمن بردم کبرین ناو مسئله گرافیک و وینو بنراتی ایما لباری وینکیشیو بلو ای که ایما دست پین و سینما بتنا کرد من حزکم زیاده برین ناو ایش کردن با چامل و من داوای لێبوردن نەکەم ئەگەر ڕۆژان خان کاکە رامی کاکە کۆژینیان بەخێر بێن ئەگەر بەخێر هاتنی و کەسانەوە تازە هاتوونم نەکرد داوای لێبوردنیان نەکەم لەگەڵەوە ئەڕۆینە ناو ماستەر کلاسێکی کە سوودمەندتر بێت تا ئەوەی کە من بڕۆمە ناو مەسەلەی چیرۆک ئەمە فەقەت بۆ دەستگەرمی بوو کاکە بەحمەدی بەخێر بی ئەم دەستپێکە وەکوەوەی کە وەکو میوانی کۆبووینێتەوە کە چایک بخۆین بەلەوە جا دەست بکەین بە کارەکەمان باسکی میژووی مان کرد
بۆ ئەوەی کە ئەم بەشە تێپەڕێنین ئەتوانم بێژم کە لە باری وێنۆ بە تایبەت ئەوانەیەوە ئارت دیرێکتۆرن یعنی لە ناو فیلمەکانی ئێمە بەشێکی گرنگی کاری ئاتمۆسفێر یعنی ئەو شتەی وا ئەتوانین بێژین ئەو شتەی وا دەرهێنەر پێویستیە وەکو باکراوند و فۆرگراوند و ئەو شتانەی وا ئەچنرێت لە ناو ماڵە یا شوێنێکە بۆ ژیانی کەسێکی تایبەت کەرەکتێرێکی تایبەت ئەو کەسەوە دیزاینەرە وەک ئارت دیرێکتۆر یا کۆستوم دیزاینەر ئەو کەسەی وا جلوبەرگ تەراحیەکە تا مەیکاپەکەیش هەموو ئەمانە بەڕاستی بۆ ئەوەی کە کورد بناسن و مڵکی کوردی بناسن ئەشێ ئەشێ حتمەن ئەو کەسەی وا کاری ئارتی کاک ستار بەخێر بن یاخۆم کاک قارەمان بەخێر بن ڤیان خان بەخێر بن مەسە بۆ نمونە تەجروبەی خۆم بۆ پڕکردنی چاوم بۆ ئەوەی کە وەکو کوردێک خۆم پەروەردە بکەم شانسی ئەوەم هەبوو کە من 15 یا بیشتر لە 15 ساڵ من کاری وێنەکێشیم کردووە هەم وەکو وێنەکێشێک هەم وەکو گرافیستێک هەم وەکو ئیلستراتۆر یعنی کتێبی وێنەکێشی کتێب بوون بەخێر بێن بەیان خان کاکە دەریە سەعید بەخێر بێن خب من نمونەیەک دێرمەوە بۆ ئەوەی کە بزانین ئێمە چە نەتوانین سوود وەرگرین وەکو دەرهێنەرێکیش ئاگامان لەوە بێت بۆ نمونە ئێمە لە هولێر بۆ هەر عشیرەتێک کڵاوێکمان هەست و ئەم کڵاوە یا تەقیلە بە ڕەنگ و بە فۆرم تۆ ئەتوانی بزانیت ئەمە هەر کیە سپاس کاکە سەرابجا فکیان پاک ڕزگار بشی بەخێر بێن و تۆ ئەتوانی لێرە ئیمەیژە لێرە بە وێنە خەریکە قسە ئەکات هەر ئەم تۆخی ڕەنگەلە تۆ ئەتوانی لە ناو مافووری دەشتی هەولێر و کۆیە و ئەو ناوچانە ببینیتەوە جارجمەکان بێجگە لە کۆنتراستێک کە هەیەنا تۆ ئەتوانی تەنانەت بزانی کە دێتەوە بۆ ناو شار هارمۆنی زیاترەوێتەوە ئەڕواتەوە بۆ ناو گوند کۆنتراست زیاوێت لە ڕەنگەکانە و جام درستە تەختە و بۆعدی تێدا نییە بەڵام تۆ توانی بزانی کە چۆن ئیسفادەیان کردووە لە ئەوەی کە مۆتیڤەکان لە باکراندێکی سووری تۆخ کە زیاترین ڕەنگ سووری تۆخە تیانە وا ئیسفادەیان کردووە کە تۆ بتوانیت کۆنتراست پێیا بکات مۆتیڤەکان تێدا ئیتر لە ناو مۆتیڤەکانە چەنێ تۆ ئەتوانی فێر بیت وەکو سینەماکارێک لە فەلسەفە و خواستی ملەتی ئێمە لەوەی کە بزانی خۆر چەنێک گرنگە ئەستێرە چەنێک گرنگە ئەوە ئێستا من بەداخەوە ناتوانم ئەم ئانالیزانە هەموو نمونەی هەیە کە پێتان نیشاندام بڵێ نەدەم حتمەن لە داهاتووە ئەمانە دابنم مەجموعە لایڤێک دەمێژ بوو قەرار بوو دەستی پێ بکەین بە زمانی ئینگلیزی قەرار بوو دەستی پێ بکەین لەم لە فارسیش داوایان کرد و کوردیش کە کاک جەمشید گیان بەخێر بی یاخۆ چۆمان خان بەخێر بێ کاک محەممەد ئیسماعیل بەخێر بێ
لەگەڵ هێنانی ئەم نمونانە بێژگە لە مەسلەی موتیف ئیمیج کە ئەتوانێت یاریدەدەری ئێمە بێ بۆ پڕکردنی چاومان بۆ ئەوەیکە بتوانین سۆماسخان بەخێر بن چامان پڕکەین وەکو دەرهێنەرێکی کورت تانی تۆشای ملەتەکانمان بکەین و خانشێکی باشمان هەبێت لە کولتورەکەمان. ئەو کاتە تۆ ئەزانی خۆر کە ئێستا و ئاناهیتا کە ئەو شتە وابینینە و پەڕەگەلەکە دواییش لە ئەڵمانیا بەکار برا و زۆر معروفە یا بێجگەلەوە ئاو ئەو شەپۆلگەرە کە دێتە حاشەی جاجمەکانمان و فرشەکانمان چنێ گرین بووکە ئیتر بێجگەلەوە چەنێ لەگەڵ کولتوری متافیزیکی نەمەزهەبی سلااو ڕێزم سۆماسخان متافیزیکێک کە زۆر جیاواز بوو کە مەسلەی باسی ئێمە نییە ئەو ئیسپرچوالیزمی مایاکان و ئاستێکەکان و مانە چەنێ نزیکە ئەمە مەسلەی ئێمە نییە بەڵام تینە ناو ئەوەی کە ئێمە وەکو دەرهێنەرێ ئەبێت چەنێ قوڵ بینەوە لە ئیسفادەکردن لە چاومانە چاومان چ کارێکەکە بۆ ئێمە من پێچکرد لەوەی کە ئیسە باسێ دەست پێ ئەەکەم کە وەکو وەکشاپێکە وەکو یاریک یا وەکو قسەی خۆش بێ ئەوەی کە ماندوو بن چەند نمونەیەك لەو دو نمونەیەك کوردیتان بۆ دێنمەوە کە ئەو نمونانە خۆتان زان باسمان کرد کاک فەخرالدین یان بەخێر بن ماوسە محەممەد بەخێر بن ئەم نمونانە لە ئەدەب نووسراون ئێمە لەسەر سکرین کە ئێژین 16 بن و یا ئێژین سکۆپە ئێمە بە وێنە ئەبێ قسە بکەین لەگەڵ بینەرمانە ئەم وێنانە چۆن دەست پێەکەن لە ئێمە ئێمە بۆ دەرهێنەرێک ئەبێ یەکەم شت کە هەی بێت ئەبێ بە قۆڵ ئینگلیزی کیوریسیتی بێت ڕێزان خان سلااو ڕێزم سکرین خەتە نوێیت ئێستا چۆن کار لە بابەتە کرد تا دەڕێ بەسەر چاو بەسەر چاو مەسلەی بە وێنەکردن ئەوەسەکە ئێمە بەل چۆن ئەتوانین بە وێنە بکەین ئەبێ باش بڕوانین یعنی کنجکاوی داوا لێ بوونم کە ئیتر بێحرمەتیش نەبێت کە بەخێر هاتر ناکەم بۆی کە دانا بڕم لە باسەکە دوایی حتمما کاتمانە بێ بۆ پرسیار و جۆ و حتمما ئەوانەی وە تازە هاتم سلامیانەکەم ئێمە ئەگەر بانک یا ئەو ئارکایڤ یا ئارشیڤی مێشکمانە تا ئیمەیژ پڕ نەکەین دوایی ئێمە تووشی کێشابین بۆ بیرکردنەوە بۆ بیرکردنەوە لەوەی کە ئێمە بانکێکمانەس لە تماشاکردنی کەرەکتێر کە تیپ بناسیین ئەمە شەخصیت بناسیین پەرسەناژی خۆمان بزانین ئەم پەرسەناژەکە هەڵیەبژێرین ئەش چ نمونەیەکی بێت ئەم نمونە یا دیومانە کە زۆربەی ئەو شتەی من دراسم کردووە ئەمانە لە منداڵی ئەو لەناو دەرهێنەرەکانە دەستی پێکردووە ئەتوانم نمونەتان بۆ بێرم ئەمە ئەو بانکە وێنەیە کە دەرهێنەر لەگەڵ خۆیان هەیەتی کە چۆن منداڵ بووە لە دراوسێتیانەوە ئەو کەرەکتێرێکی بینیوە ئەو کەرەکتێرە ئەوە تەسیرێکی لەبان ئەمە داناوە کە دوایی تێتە ناو یەکێ لە فیلمەکانی
Peki la meseleyi bank ka image yap beji mesela insan ite da bet ama pa atmosferi şekreto. Me'mari dori ki zon zor binet. La meke to la runaki o architecture o me'mari wa te da ajit o bina wa te da ajit. Runaki çe ta'siri ki la mendali to adana wa. Wa her wa dwai awash برو روبون لگر روناکی از آزار تأثیر دهنی تسر بیر کردنوی تو که لأرشیوی مشکی خودتا چون اتوانی بریار بدهید که ام کرکتیر و ناو بانکی سیناریوی تو لمندالی و هیا مرجیش نیه دوای اوش دست بی اکات بلا مسئله مندالی زور تأثیری هیا ام کاراکتره ابي له چه روناکی کا بیت ابي له چه معماری کا بیت که ام مسئله معماری به ده خوا کشه کی زور من هيا به تایبت اما توشی شر زور بوین گواست نو زور بوا لناو کرده و لدستانی مال و اوی که اصایش یک نبیت باسی موزیکی فیلم کانه تو کارگریان که بسر چاو من زیاتری سه احتمام دم لسر چاو وینا حتما او پرسیاریش اصلاحات لسر دنگ و موزیک چون للای من یک شد هیه بناو اتمسفری ساوند اتمسفر یا قصه یکم لآخر و بسر چاو لیرا مسئله معماری که به یک دیر توام کرد کشه زور من هیا تنیا مسئله وسه که تو لولاتی که اجید خور زوره بینید و تو فرقت هی لگلو کسا و بنارتی اکسپرسیونیزمی آلمانی انداناوا اوانا ایمیج للای اوان تصویر للای اوان که اگر ایمه لە ماڵێک ئاژین قسەی مەعماریمان کرد ئێمە لە ماڵی تریشە ئەژین ئەویش ئەوەیە کە سەقفێکمان هەست لە ناو خۆزی بە کرمانجی یا بێژین تەبیعەت و سروشت کە ئەویش سەقفەکەمان لە ماڵی خۆمان بنمیچ کە ئەوەی وا شانسی بوو بێ دار بووگە ئەوی تر هیچ یعنی سەقفێکە بەڵام تیتە دەرۆ بنمیچە ترت هەست ئەویش ئاسمانە ام آسمان زور تأثیری هست مثلا روناکیه اکسپرسیونیزمی آلمان حل سر اما بنارد هکی دان راوا اویش او ای که اوان خوریان کم بوگا یکی لوشتانه که باسی اکن مثلا تمو هورا ل سکاندیناوی که اونه تأثیری دانیاگا و من ل مثلا ایمیج یا وینا و روناکی نکه تلو شانه که تاثیر دانیال بان منو چون با سفره با کوپنهاگ کوپنهاگن یا کوپنهاگ پایتخت دانمارک وکو عادتی که همه اروم هر شاری هر گنده اگرم لناو کلانه کانو لو گرانه شتێک کە زۆر بەلام و سیر بوو خۆب خەڵکەکە زوو ئەڕۆنەوە بۆ ماڵ چونکە تاریکیش ئەم وڵاتە باشترین وڵاتە لە سازکردنی لوسترا یعنی ئەو شتەی وا کلۆپ پێوە ئەکەن و تر ئەم لوسترا ئەنواعی هەست وا باشترین وڵاتیشە لە سازکردنی لامپە خب هر همه لبن آنها بکو صنعت تأثیر دانیا و اما زور تأثیر دانی تبان اوی که تو کلتوری تو لروناکیا لکوپنهاگا لدانمارکا لینه تو تانی زنی که چنه تاریکی تس و چنه روناکی کن اوان زیاتر اوی که من سر جمده لروناکی کی پرتقالی یا تاین بیجین زرد نارنجی نه زردی خالص زرد نارنجی
کە لەگەڵە و ئاتمۆسفێرا کە بەکراندی تاریکی دانیا من تماشامە کرد لە لای ئەم ماڵگەرەوە کە دانیشت نانیانە خوارد و من لە دەرەوەی ئەپەڕیم ئاتمۆسفێرێکی زۆر سەیری دروست کرد بوو. ئەمە لە ناو وێنەکانی مۆنشا زۆر زۆر باش ئەتوانی بیبینی. ئێدوارد مۆنش یەکێک لەو وێنە کێشانەیە کە هەمووتان ئەزانم بە یەکدانە وێنە و زیاتر دێتە بیرتان و ئێناسن ئەویش قیژەیە فارسی ئێژن جیغ سکرین حاڵەتێکی ئاوای هەیە و پردێکە و لەباری فۆرم و کۆنتراستە و تەواوی ئەو ئەکسپرسیۆنیزمە تەواوی ئەو فەزا ئەتانم بێژم ئەو فەزا پڕ لە ترسە بۆ تۆ ئەگەینێت. هەر ئەمەسە کە تۆ توانی بێژیت ڕووناکی لە وڵاتێکا کە تاریکی زۆرە چەند ئەتوانێت سیوی بێتە سەر سینەمای نوار سینەمای وحشەت هەر بنەڕەتی ئێمە بۆ تماشاکردن فۆتۆنە یعنی ڕووناکی ئەگەر فۆتۆن نەبێت ئەو مولکولگەرەکە دێن و تێنە ناو چاو ئێمە و ئێمە ئەکسپۆزیەکەین و ئەڕواتە ناو مێشک هیچێ لە دنیا و جودی نییە و ئەم ڕووناکیە ئەتوانێت بنەڕەتی بە وێناکردن بێت. بێ ڕووناکی وێنە نییە. لەسەر ڕووناکی کە ئەگەر باسەکە دەست پێ بکەم ئەمڕۆمان بم باسە و ئەڕوات کە ئێمە لە پێشینەی خۆمانە چەنێ ڕووناکی باسی کراوە و چۆن باسی کراوە چەنی خۆڵقاندنی تیا کراوە بەتایبەت لە ئەو ئەدەبە شەفاهیە کە بۆ ئێمە ماوەتەوە لە کووردە. بەڵام دیارە دانێ لە دۆستان وتی تێپەڕین زیاتر بڕینە ناو ئەو خاڵانەی کە وێنە و سینەما زیاتر نەچینە ناو ئەدەب یاشت بلێتر. مەسلەی ڕووناکی کە وتمە زۆر گرینگە و مەسلەی کە ڕووناکی چیمان پێ پیشانەدات ئێمە پێویستمان بە ئینسانە پێویست ئینسان لەکوێژیت لە ناو مێماریە ئەژیت بۆ لە ناو سروشتا ئەژیت و هەر ئەم ڕووناکیە لەبان ئەم سێ ئەنسۆرە و ئەم سێ ئێلمانە ئینسان تەبیعات سروشت خۆزی و مێماری کە دروست دەکات ئەمانە زۆر زۆر تەسیریان هەست. لەگەڵ ئەوە ئێمە زۆر شتر ئەوێتە بنەڕەتی ئارشیوی وێنەمان. ئەمە مەسلەی ڕنگ یەکی لەو شتانەسە کە تایبەتمەندی زۆر ئەدا بە ئێمە کورتگەلۆ و هەروە کە وتم ئەو وڵاتانەی کە لە مەسلەی ڕووناکیە جیاوازیکی زۆر قوڵیان هەیە لەگەڵ ئێمە لێرە ئەتوانیت لەمە و دوای ئەم باسە ئینسان سەرنجیان بدات کە فۆرمیان چۆنە لە چ ڕەنگە لێ زیاتر ئیسفادەکەن یا ئەفریقا یا هند ئەم دوو ناوچە کانگای بێنن و کانگای مۆتیڤن لە ڕەنگەلێکی تۆخی سفاداکەن تەجروبەی ئەوان لەو شتاکە باسمان کرد مەسلەی سحر و متافیزیک نە بە شکلێکی ئەمڕۆژی مەسەبیەکەی لەناو ئەوانە وێنە زۆر کاری بوو کاریگەر بووگە لە تراپیە یانێ ساخکردنەوەی ڕۆحی ئینسانەکان هەر لەوێ مەسلەی ماسک و
وێنە کێشی لە بان دموچاوی ئینسانەکان و لەشیانەوە پێشینێکی زۆر عەزیمی هەیە. هەرەمە دیتەناو لیباسیان، هەرمە دیتەناو ئەو کەپر و ئەو شوێنگەلەواتیا ئەژین و خۆر زۆ زۆر تیژە لە لای ئەوان. لێرە نمونەیەک تر بەسەکەم لەم ماوەیە، یەکێ لە گەورەترین دیۆپیەکانی دنیا کە من زۆر زۆر سەرسامم پێ، ئەوی چێ ناوی داریوشی خۆنجییە. ئەم کەسە کێە؟ ئەم کەسە وێنەگری میدنایت ئین پاریسی و دیالێن یا سڤن یا حوتی دەیڤید فینچەرەوە فیلمی زۆر. ئەوەی بۆ من بۆ ئەم باسەی ئێمە توانێت بەشێکی ببڕم و بهێنمینەوە باسەکەمان، قسەی ئەوەیانە کرد چۆن بوو ئێوە یەکەم دیتنتان و دیدارتان لەگەڵ دەیڤید فینچەر بۆ مەسئلەی وێنا. باسی چیتان کرد لە یەکەم دانیشتنتانە تەک دەیڤید فینچەرە بۆ فیلمی حەوت سڤن؟ لێنا باسی شتێکە کار کە زۆر زۆر وێنەس زۆر بەڕووناکی هەڵەگەڕێتەوە کە بزانین لەویێ ئەو شتەیوە ئێمە ئێستا باسمان کرد لە ئەسکاندیناوی وانە لە ناو ئەم فیلماچە تەئسیرێکی دانیا وەکو ڕووناکی بۆ وێنە بۆ چ ئەتمسفێرێکی دروست کردە. لێنە داریش خۆنجی ژێکە لەگەڵ دەیڤید فینچەرە من وتم پێوتم وتی چۆن بوو سناریۆکە خوێنتە و وتم پێ زۆر ڕەشە، وتی من گەرەکم بوو تەواو هێزی خۆم و ئەو شتەی وا لە پشتی ئەو فرێمانەو بوو کە ناو خەیاڵما بوو وای پێ بکەم کە تۆم قسە بکەیت و زۆر خۆشحاڵم کە ئەمە بیستم لە تۆ. دوای ئەوە خۆنجیێژێ کە من گەڕام و چوون بۆ مووزەکان بۆ بینینی نەقاشی و عەکس و تەئسیری زۆری گرتووە لە عەکسەکانی رابرت فرانک و چەندانە فۆتۆگرافەری تر و خۆی زۆر متەئسرە لە نەقاشێتر بناو هاپر، وێنەکێشی ئەمریکاییە. لێنە داریش خۆنجی ئێژێ کە من بڕیارم داوتم دا ئێستا من فیلمێکم نەدیوە بە جوانی بە باشترین شێواز ڕەشی تێدابێ، ڕەشی تۆخ، یعنی ئابسولوت. هەرچەند بۆ ئاگاداییتان شتێکی سێرتان پێبێژم، ئەویش تەجروبەی نەقاشێکە. لە تەبیعەتا ئێمە سپی ئابسولوت یانێ خالسمان نییە، ڕەشی خالسمان نییە، یانێ ڕەشێک کە ڕەش بێت. ئەو شتێ وا وێنەکێش هەیەتی ئەو ڕەشە، ئێمە لە تەبیعەتا ئەو ڕەشمانە نییە، ساز کراوە، ئینسان سازی کردووە، ناو تەبیعەتا ئەو دوو ڕەنگە نییە. داریش خۆنجی لێرە ئێژێ کە من بیرم کرد دۆل ئێمە تا ئێستا لە تاریخ سینەما فیلمێکمان نییە لە ڕەش خالص ئیسپادێکرد بێت. هەر ئەمە ئەبێتە باعیسی ئەوەی کە ئەم دیۆپیە لە تاریکی کە هەیە کە لەو ئیسکاندیناویە باسمان کرد مەعجزەیەک دروستکات کە تێتە ناو فیلمی حەوت. ئەمانە وەکو چۆن کوبریک نمونێکی باش هاتنیشکم، شتێتر کە لە ڕووناکی و ئیمەیجا بۆتان بێژم ئەو دێڕە تەواو کەم، ئەمانە خوڵقاندنیان کردووە، یانی گرامەری سینەمایان گۆڕاوە لە ئیمەیجا لە وێنە، ئابە و جۆرە بیرکردنەوە، ئابە و جۆرە نەترسیە، ئابە و جۆرە بەراوردکردن. و ئەم کەسە بەم چاوە چە دەیڤید فینچەر چە داریش خۆنجی چۆن بیریان کرد کەسەوە کە هەموو شت لە ڕووناکیە بە دنیا تێت، بەڵام دەرهێنەری زیرەک ئەوەیە کە بیر لەوە کاتەوە من
ئێستا ئەبێت چە ڕووناکیك لا ببم. لابردن زۆر گرنگترە تا دانا. ئەو کەسانەوە تازە دەستپێکەن دادەنن، ئەوانەوە زۆر پوخت ئەبن لا ئەبن. و لێرە نمونەیەك تر بازم دارش خۆنجی کاری کردو میدنایت ئین پاریسە، کە ئەو ڕەمز و ڕازە و ئەو گەڕان ناو پاریسیە هاوگەناو شەو. یا باز مەسەلەی ڕووناکی بێژم، دێتە ناو تاکسی درایڤەر، رابێرت دێنیرۆ کاری کردگە، مارتین سکۆرسیزی، مەسەلەی گەڕان بە ناو ڕووناکی و گەڕان بە ناو تاریکیە زۆر زۆر ئەنالیزیکی جوانە کە ئیسە نمونەیەکتان بۆ بێژم. ئەویش ڕێڤێنێنتە، کاری دووبارە دەرهێنەری کە من زۆر زۆر خۆشی مەبێت و بە قاوڵێژێ لە نزیکەوە وەکو شاگردێک خەمەتیا بووبم و بەڕاستی لە لای منەوە کەسێکی مۆدرن و کلاسیکە هەتکی بەیەکەوە. ئەویش ئیناری تۆ و ئەو دیۆپیە کە لای منەوە وەکو تانم بێژم شتێکە دووبارە نابێتەوە لە تاریخی سینەمای دنیا. لۆبۆفسکی شیڤو، ئەم ئینسانە لە ڕێڤێنێنتە چی کردووە؟ لەو کاتانەی کە دیکاپریۆ زەخمی لێکەوتووە کەوتووە، بێجگەلەوە کە ئاستی کامێراکەی دێنێتە خوارەوە، کە تەواو بە لێڤێل ئێمە ئیماژمانە گۆڕێت. یەکێ لە سیحرەکان کە ئەتوانم بێژم لە هاوڕنە خوارەوەی لێڤێلە، کە چۆن لێڤێلی کامێرا ئەتوانێت ئیماژێکە هەر ئەو ئیماژێ زەوە لە بیگۆڕێت. یەکێ لە نمونەکانی مامۆستای ئەم کارە یاسۆ جیرۆ ئۆزۆوە، لەم کارە شاهکارێکە کراوە. ئەزانم ئەم دیۆپیە زۆر زۆر تەستری بۆ هاوڕنە خوارەوەی لێڤێل بۆمە کەوتووە. ئینسانە زۆربەی کاتەکان ئیتر خۆی ئەکێشێت یا خۆی ئەشارێتەوە ناو گەڵاکانە، ناو دارەکانە، ئەردە ناو ئاوەکە. و لە هێندێ شوێن ئیمزای داناوە، وشەیەکی جوانی کوردیمان هەیە بۆی واژۆ. واژۆی ئیمەیجی ئەم دیۆپیە ئەو کاتانەیە کە کەرەکتێر پشتی خۆرە وا دایناوە کە پشتی خۆر بێ بە جووڵەی یەکەو خۆرە داتە ناو لێنزەکە، یا ئاکسی ئەوە تماشای خۆرەکە کە چاوی لێ ئەدات. بۆچی؟ بۆ مەی کە ڕێڤێنێنتیانێ زیندوو بوونەوە. هەروەکە کیارۆستمیش ئیژن پێ مەرگ بە یەک وشە مەرگ بێژە ژێ مەرگیانێ تاریکی یانێ ڕەش. کاک بارزانگیان بەخێر بیت، کاک ئازادەشیت بخێرت. و لێرە ئێمە زۆر گرنگە بەلامانەوە کە بتوانین لە ڕووناکی ئێتوود هەڵگرین، هەر یادداشتمان بێ لە ڕووناکی. بێجگەلەوە ئێمە لە تاریکیش ئەبێ ئێتوودمان بێت، سیامەشقمان بێت. یعنی هەر خەریکەوە بین کە بزانین هەموو شوێنی ئەو کادرەوە هەمانە نابێت ڕووناک بێت. ئەگەر هەمووی ڕووناکە یا هەمووی تاریکە، ئێمە پلان بەنیمان نییە. یعنی ئەو شتەواژن پێ دایمنشنمان نییە لە ناو کارەکەمانە، هەرچەند هیچ قانونێ نییە. وەختی ئەم قانونگەرەکە بزانیت ئەتوانیت تۆ فلاتی کەیت. وێنە کێشی بووگە یا لە مینیاتۆرگەرا بووگە فلاتیەکەن، و ئیتر ئەو دایمنشنە نییە.
والله مسألة برسبكتيف هر وقت بحث معن کر پیوندی ایمیج گو کو بناراتک بو وینا کردن لسر سکرین باسی پیوندی روناکی من کرد که بناراتک بو بینین اگر روناکی نبی ایمیجک نتوانی ببینین هر نیا لەگەڵ ئەوە باسی ئەومان کرد لەڤێل چەندێک توانێم ئیمێجە بگۆڕێت ئەنازەکان زۆر زۆر مهمە لە مەسەلەی ئەنازە یەکێ لەو ئیشاراتانەوەی کە ئێمە منداڵین مەسەلەی دایمێنشن و مەسەلەی ئەنازە زۆر تەأسیری لە سایکۆلۆژی ئێمە داناوە کە کاتێ ئەگەڕینەوە بۆ شوێنێکە لە دایک بووین مەسەلەی ئەنازە زۆر تەأسیری دانیاوە هەم هەم باش هەم بەخراپ و ئەم تەأسیرە لە مێماریشە ئیستفادەیان لێ کردووە شاکان و ئەو شوێنە مەذهەبیانە لە سایزێکا دروستکردیە کە ئینسان خۆی بچووک ببینێت تێدا ئەمە چه پەیوەندیکی هەیە بە ئێمە و بە باسەکەی ئێمە و مەسەلەی ئیمەیجە مەسەلەی ئەمەیە کە وێنە چۆن شکلەگرێت لە ناو چاو ئێمە دەست پێکا ئەمە وەکو ئینسان بەراوردی ئەنازە زۆر مهمە لە وێنە ئەوە بوو کە من نمونەم هێناوە وەختێکە لێڤێلی کامێرا لە فیلمی ئۆزوا دێتە خوارەوە و خەڵکی ژاپۆن لەبەر ئەوە لەسەر ئەرز دانیشتن و بیشتر دانیشتن لەسەر تاتەمی شتێک ئیمزایک هات بە ناو تاتەمیشات کە ئەمە ئۆزۆ هاوەتی ئەم ئیمزا ئەم واژۆی ئیمەیجە ئۆزۆ هاوەتی لەلان ڕێڤێننتم باس کرد کە چۆن هاتنە خوارەوەی لەوێر چه تەئسیرێکی دانیاگە یا هەر ئەمە کە هاتوتە ناو مەکتەبە خوێندنەکانی سینەما و لە ئیوانی مەخوف ئەو کارانەی ئایزنشتاین لێنە دوو دانە نمونەی باشی تێدایە بۆ باسەکەی ئێمە لە مەسەلەی وێنە ئەویش ئەوەی کە ڕووناکی کە لە خوارەوە ئەدرێت بە ئیوان کاراکتێری ئەم کابرای ئیمزا کردووە هەر بە ڕووناکی ئەم کاراکتێری بۆ تۆ تاریف کردگە یەکێتر چۆن ئەم دوو کاراکتێریش زۆر نزیکن لە یەک دەباری هەم فیزیکیانە لە تەک فیلمەکەی ڕۆژێ ڕۆژگاری ئاناتۆلی نووری بیگرە جێلان هەم کاراکتێرەکە بە لوتیەوە نزیکە هەم مەسەلەی ڕووناکی بێجگە لە دەیڤید فینچەر و داریوش خۆنجی کە ئەزموونێکی زۆر سەیریان لە تاریکیا بووگە ئیوان مەخوف لە تاریکی لێنە ئیستفادە دەکات و نووری بیگرە جێرانیش لە ئەم تریلەرە زۆر باوەڵام مانەکان دەبەکاری دەستخۆش تامانخان ئیسا باسیەکەم بۆ تابانخان باسی ئیسفادەکردن لە گلۆپی زەر دەکات ومانە جا ئیسەکەوتانە باس کرد من تەجروبەی ڕووناکی لە پیکاسووە بۆتان باسەکەم کە پیکاسۆیش خوڵقاندنێکی کردووە کە هەی خۆیە تەجروبەی خۆیە لە گلۆپی زەرد و گلۆپی سپی تێکەڵ کرد یەکەم جار پیکاسۆم کاری کرد لە ئستودیۆکەی خۆیە بۆ ئەمێکە پیکاسۆیەکی لە هونەرمەندگرە بووگە 5 ساعت دەخەوت لە ژیانیە و بۆ ئەمێکە نەخەوێت چونکە ئەوازان بۆ زۆربەی کەسەکانە ڕۆنەناو سینەما خەویان پێکەوێ لەبەر ڕووناکیە مەسەلەی تاریکیە و بزان چه تەئسیرێ دانتە بان سیگناڵەکانی مێشکەوە ڕووناکی لە ڕۆژی ڕۆژگاری ئاناتۆلیا باشترین سفادە لە تاریکی کراوە حەزەکەم هەرچەند زۆر
زور قسمان هي لسر قال بيوندي إيميج وروناكي نتاين بيجين بيوندي شيء بيت بعيس وبك إما وينا ببيني روناكي روناكي چه کار کردی که هی الان سینما هزا کم باز بی چون که کات بشمم کات با بش هندی قصه تر چون ما دست بی که دوائی کات مانو بید بازن یک تر ببینی نو ایما لجلوبر گیشا اتوانین زور تأثیر من هبید لسر ایمیج یعنی کاراکتری ایما بە گواستنەوەی لە جلێک و بۆ جلێتر هەم لە باری فۆرمۆ هەم لە باری سایزۆ هەم لە باری ڕەنگۆ ئەتوانین کاراکتری بگۆڕین ئەتوانین سەکانسی بگۆڕین بێ دیالۆگ بێ ئەوەی کە ئێمە دیالۆگی بێژی ئەتوانین بە هەڵبژاردنی پانتۆڵێک دو سایز لخوی گوره تر بیت ام کارکتره لناو او کمالا و دانشتوه بینینی خوارو ام کسا تاریکی بخی بیجگلا مسئله وینا لاشتی واز پیشتر باسمان کرد مسئله روناکی هر او کارکتره با روناکیک اتوانیت جاواز بیت حل سر تاوا بر روناکی تو این بیژین کرکتری سرکی ام کیه نمونه تر لروناکی برمو هرچند حزکم باز بم برو مدرو بلام نمونه کن ویلم نکن نمونه تر شهکار بو بدو نمونه در فیلمی استا آخری دنیا اینک آخر زمان فرانسیس فورد کپولا که مارلون براندو کایاکا لآخری فیلم که هزینه یعنی پاره کی زور دره بود با بشتری فرانسیس با بشتری مارلون براندو لتنیا یک لخته لآخری فیلم که که اوازان او فیلمه ارتش امریکا و همو اسکرکانی خوی دره بود زور به اسکرکان و هلیکوپترکان و معنی که ببانی شرک و که دست بیکا مجبور اون بشی لنیروکان یعنی فیلم در بیرن و وینه گرتن ماویک نکرد لو فیلم ام همو فیلم کراو بم عظمتو بو اوی که بگن با یک کارکتر یعنی بدوای یک کسو هم او کارکترها لآخرو که ایما بدوای وین فرانسیس فورد کپولا بردوی نا تاریکی و اگر لبیرتان بیت سری تاشرا و مانه و دسکا با دیالوگ لنا تاریکیه لگرام سربازه و خانکانی بریگو چوگ جورو و تاریکی زور سیری تیه او سکانسا یعنی به درس وەکو وانە بیڵیت ئەو سەکانسە لەوێ ڕووناکیک وەکو سحر دانراوە یعنی بەڕاستی سحرە پەیاکردنی ئەوەی کە چ جۆرەم نووری دێدۆ دراوە ئەم نورە کە بەشێک لە سەری مارلۆن براندۆ نیشانە دوای ئەوەی کە دیالۆگی دوایی بەڕاستی یاریەکە چۆن زۆر زۆر زەحمەتە ئەم هاتوو چووە کە لەناو هەشتاد یعنی مەتای بژی 90 لە 100 تاریکیە 10 بۆ 5 لە 100 ڕووناکی دانراوە ئەویش بەنازەی کە تاوێک بەشێ لە چاوی نیشان بە تاوێ لوتی نیشان بە تاوێ ئێرەیە نیشان بە دێتە نا ئەو ڕووناکیانە وا دانراوە کە لە یەک شوێن نین و تا او نیته بری یا هر شتر اگر دست بیت یا هر شتر بیت بر او روناکیا نا ابین ریت روناکیا که ویلا نا ابین ریت لینا یکی لبهشتین استفاده کراو لتاریکی ایما ابی زور زور مشک من پرکین لبینا ابی ایمیج هاو درین
كاتيك إما أرينا ناو قيسري هولير يا بيجين بازاري سرپوشياجي سنا هولير لكويش زور جوانا ولا آمد يا بكر لكرماشان لنا او شوێنانی کە ڕووناکی دێتە خوارەوە لە کونێکەوە یا لە ناو هەورامانە لە ماڵەکانی ئێمە کە بنمیچ بوو گە و کونە ڕۆچنەی بێژن لە هەورامیە کونە ڕۆچنە ڕووناکیکی سێر دێتە خوارەوە ئاینەن ئەو لایتینگەسە کە وەکو لایتینگێکی هالیوودی لە ناو کاری دەیڤید فینچەر و داریش خونجی و لە کارەکەی فۆرد کاپولا و هاتووە کە لێنە نەسوڵا کەسراییانیش کارێکی سەیری کردووە کە دواییش ئیستیفادە کراوە ناو فیلمە کوردیەکانە هەر ئەو لایتینگە کە ئەو لە ناو کوردەکانی ئێرانە کتێبی کوردەکانی ئێرانە هەر ئەوە ڕێنوێن بووە بۆ ئەو فیلمە سینەماییانەوە کاریان کردووە ئێمە لە مناڵیەوە ئەگەی چاومان پڕکەین لە وێنە ئەم وێنە لە هەر شوێنێک دەست دەکەوێت و ئەو وێنانەی کە ئێمە زەخیرەیەکەین هەموو ئەبێتە وەکو کشتووکاڵێک کە لەو دووەل ناو فیلمەکانمانە ئیسفادە لێ بکەین ئیمکانی نییە کەسی کە چاوی پڕ نەبێت لە وێنە لەو دووە کێشەی نەبێت مەجبورە بێت ئیسفادە بکات لە دەوروبەری ئەوانەوە لەگەڵ یان ئیسە یان نووسەری سناریۆ بێت یا بەتایبەت وێنەگر کە شتێکی ئاوا لە خەیاڵمدایە کە وێنەگەر باس پرسیاری لێکە باشە ئەو شتەوە لە ناو خەیاڵی توایە زۆر زۆر جنەرال باسێکی زۆر ئامە ئەم قسەەوە ئەیکەی دەی باشە ئەمە لەکوێ ئەم کاراکتێرە ئەم کاراکتێرە حەپەسە ئەم کاراکتێرە ئەوەیە تۆ چۆن بیرت کردووە لە ناو چ ژوورێکە لە دەرەوە لە ناوە ئەسەن ئەمەی کە تۆ سیکانسێکت نووسیوە کە شاهلیر مەسەڵانین کۆزینێتسۆف کە ئیتر حەپەساوە ئەو کاتە بێت چی لە پشتیەوە بێت لەکوێ ئەبێت بکەوێتە سەر ئارزا ڕاستە دەرەوە بەڵام ئەگەر مەجموعەیەک جلداکەوت بێت یا مەجموعەیەک بەرداکەوت بێت تۆ باکگراوندت هەبێت فۆرگراوندت هەبێت یا هێندێ سەرواز بن کە ئەو ئەکەوێت ئێمە لێڤەلی کامێرا دێتە خوارەوە پاو چەکمەی ئەو سەربازانە ببینین ئەمە ئیمەیجە ئێمە بۆ ئەمە ئەبێت دائم چامان بگەڕێت لە ئەنواعی لێڤەلە ئێمە عیبمان لێ دێت کە مەسەڵەن برین بۆ چایخانەی مچکۆ یا برین بۆ نازانم هەر شوێنێکی تر تەجروبەی ئەومانە نییە دانیشینە سەر ئەرز بزانین ئەگەر دانیشینە سەر ئەرز چی ئەبینین من نمونەیەک تر لە لێڤێل بە ئیمەیج بێرمە بۆتە ئەویش لە مامۆستای گەورە ئاکیرا کوروساوا لە ئاخرین فیلمیە راپسودی لە مانگی مێ ئەگەر هیوادارم کە درست بکرێت دەقیق ئەم ناوە لێنە وێنەی کە لەلای لەسەر جادە و گیراوە و کاراکتێرەکان پیرەژنێکە و سێدانە منداڵن ئەبێ وێنەیەک گیرێت ئەوان تۆشای سروش دەکەن و ئەمە کە جادەکەس لە دەوری جادەکە شتێوە پەژین هەیە ئەمانە نزیکی پەژینەکەن وێنە گیرێت کوروساوا دێت بۆ لای منداڵانە لەو کاتە کوروساوا
لە بینی حفتا تا هشتا ساڵ شێ نزیک هشتا بووێ تا پنج تا هشتا ساڵ ئەچێتە لای مناڵەکان دانی لە مناڵەکان نژێ ئەتەویت من بڕمەبانم پەرژینە دەسی دائەنێت و بازەبات ئەڕێتە بان پەرژینەکە دانیشێت دار بووگە کۆرساوە ژێت چونکە من تەمانم وا بوو خۆم نەمەتانی ئەو کارە بکەم ئەمەی تر لە مشکم لا چوو بوو کەگەر بڕۆنە سەر ئەو پەرژینە وێنەیان زۆر زۆر جوانترە بێت دووبارە هاتمەوە وتم بە کەمەرەمەنەکەم دووبارە بیکەین ئەمانە بڕۆنە سەر ئەو دارە دانیشن مەسەلەی بیرکردنەوە لەوەی کە لە چه پۆزیشنێک و لە چه وەستان و دانیشتنێکە ئیمێجێکە گیرێت تەوە حاڵ و تەواو ئەتمۆسفێری ئەو سەحنەمانە گۆڕێت بە پای بە دەسی بە جلی و تەواو ئەمانە کە ئینسان ئەگەر لەو حاڵەتانە نەبێت ئینسانێکە بۆ نمونە ئەگەر تۆ ژن بیت هێندێ مەسایلی کۆمەڵایەتی باعیسەوێت کە بیر لەوە نەکەیتەوە ئەی کاراکتێرەکەت ئەتوانێت ئێستا جلەکەی دەربێنیت هەرچەند وەکو پرسیارێکە هێنێکم نایکەمە مولکی بەڵام ئەبێ لە میش ئەگەر تۆ دەرهێنەرێکی ژنیت یا ئارت دیزاینەرێکی ژنیت دەبێت بیری ئەوە بکەیتەوە ئامان هەمیشە بە خۆت بێژی ئامان ئاگادار بە زۆر شتی کۆمەڵایەتی ئەگەر بەری بیرکردنەوەی تۆ لە ئیماژە ئەگرێت ئەبێت و ئاگاداری بدیژی بۆسی لە مێشکدا کە ئەگەر من لە کۆمەڵگا من ناتوانم مەسەڵەن پرچم دەرخام من ناتوانم ئەمە بکەم ئەوە بکەم بەڵام کاراکتێرەکەی من ئەبێ من بیری لێ بکەمەوە کەم کارە بکە بە تایبەت تۆگە لە مناڵیشدا ئەمانە بوو بێت لە مەسەلەی ئیمەیج و ئەو وێنە کە وەکو فۆتۆیەک وەکو وێنەیەکی وێنە کێشێک لە مێشکی تۆ دێت کە کاراکتێرەکەی من ئێستا لەم فرەیمە ئەشێ وا بێت ئێمە ئاگادار نین سەنسۆرمان هەیە سانسۆر کاتکردن بڕان کە ئەمە نەبێ ئەوە نەبێت بە تایبەت بێجگەلەوەکە باسی سانسۆرکردنی وێنە لە مێشکا کە خۆمان ئاگاداری نین ئەڕینە ناو کۆمەلگای ئەڕین بۆ ناو ئوردوگای پەنابەران یا ئەڕینە شوێنێتتر ئەبینین خۆمان ئاگادار نین بەڵام لە ئیسفادەکردن لە ژنەکان ئەونا ئەتمۆسفێرێک ئەونا جغوەکە لە دەرهێنەر تاڵەکرێت کە بێ ئەوە خۆی بیرکاتۆس بەراورد بە ئەو کەسانی و هاتوونە بەر کامێرا وەکو ژن ئەوانە ئەتوانێت سانسۆر دەست پێ بکات ئەتوانێت ئینسان بێژێت دەینە ئەگەر ئەمە بکەم وای ژن ئەوە بکەم وا ئەوێت بە تایبەت ئەم لایبە لە کاتێکە ئەکرێت ئێمە کاتێ سینەمامان دەست پێ کردووە لە ئستیدیۆ خۆ فیلم دروست ناکەین ئێمە لە ناو گوند و لە ناو کۆمەڵێ مەحدودیەتی کۆمەڵایەتیە ئیشەکارمانەکەین بیرکردنەوەی ئازاد بە وێنە بەرفراوان یەکێ لەو شتانەیە ئێستا وەکو شەڕێکی دەروونیە بۆ حتمەن زەمانێ دێت کە تۆ پێویست نییە ئەوە ئەکتەر هەیە تۆیترم کێشەی هاوردنی ژنت نییە ئەمە بکە ئەوە نەکە بیر بکەمەوە لەوە ئایا ئێرێ دیار بێ ئێرێ دیار نەبێت بە تایبەت ئەمە لە مەسلەی ڕۆژهەڵاتە جۆرێترە ئەم سانسۆرە جۆرێترە بە بە تایبەت ئەو ئەو ڕەفێق و هاوڕێیانەمانە لە ژن و لە پیاو لە کچ و لە کۆڕ کە ئێستا گوێبیستن یا دوایی ئاگایان لەوە بێت کە چەنێ لە بیرکردنەوە لە وێنە خوێنیان سانسۆر کردووە وەشە چی بکەن بەوە ئەبێ یا بەلەوە ئەپلیکیشنێک دانلۆد کەی لە مێشکی خۆتە کە ئازاد بیت هەتاگە نەیکەی یا دەری نەبڕیت یا دوای ئەوە پێداچوونەوەیکی پیا بکەیت
چونکە ئەتوانێ ئینسان بێژێ من خۆم لە سرتە لەگەڵ با خۆمم سانسور کردووە، نە لەباری حکوومەت و وانەوە بە ئازادی کارم کردووە. لە مەسلەی پیرۆزی ئەو سوژە جا ئەو قساکەین، چونکە پەیوەندی نییە بەم بەحسەوە لە مەسلەی ئیماژە و وێنە لەباری مۆزوع ئەو سابجێکتۆ یا لە بیرەوەریەکانی ئەسپەڕەشە مەحدودیتێکی تر بووە. ئیتر ئەوانە ئەو مەحدودیتانە وا ئەکا لە تۆکە لە وێنە تەثیر دابنێت. مەسەلەن بۆ نمونە شتێکە ئیسفادەی هەبی بۆم بەحسەی ئێمە لە مەسلەی وێنە، ئێمە سکانسێکمان بوو لە بیرەوەریەکانی ئەسپەڕەشە کە ئەسپەکە کەویتە بیرەوەی کە جوانۆ بووە، یانی منداڵ بووە، گوندەکەیان لە باکوورە لە گوندی کوردان بووە، ئاگریانداوە، ئەمە منداڵی ئەم ئەسپە دیویە و ئێمە شوێنێکمان بوو کە ئەم شوێنە زۆر زۆر کەم بوو بۆەوەی کە کامێرا بڕوە نیشان بدەین کە ئێمە مەسەڵەن 100 متر تەکەم ئەسپا ئەڕۆی، بەڵام ئێمە شاید 10-12 متر شوێنمان بوو. بەداخەوە هات متیان بە من ئەم دەرگاوە دەستی پێکەن کە بەشێک لە دیوارەکەیشی بوو و تویە زانیوی کە ئێمە کوردین و کاری کوردیەکەی نومانە ئەویش دژ بوو، دیار بوو خۆتان نەزانێت کێ دژی کاری کوردیەوەمانەوە لە باکوور. ئیتر ئێمە مەجبور بووین کامەرامان هاورد ئەو کە ئەو شوێنەکەن نازانم 12 متر بوو بوو بە 8 متر، یعنی دیوارەکەی ئەومان تێپەڕێت. ئێمە مەجبور بووین، من چیم کرد؟ من هاتین و بەجێوێکە وایدێک زیاترمان بێت لێنزمان گۆڕاوە کامەرامان هاوردە خوارەوە بۆ ئەمە بتوانین هەر جارەوە ئێوەجاجی تیا دروستکەین. ئەم ئێوەجاجە هەم سامێ زیاتر ئات، هەمەتوانی ماسکەکەی یانی فۆرمەکان ئەو ئیمێجگەلا زیاتر بێن، جگەی کاتمان پێ بدەن و ئێمە بتوانین بین بۆ وێنێکتر، یانی ئەمریکا ئەم داڵانە ئەم شوێنەم کۆڵانە زۆر زۆر درێژە، وای پیشان دێن کە وا نەبوو. هەموو ئەوانە ڕەنگە نازانم 20 جار ئەو تیکە وێنە گیرابێت تا ئەمە بتوانین درێژی بکەینەوە. ئەمە مەسلەی تەثیری لەڤێل و مەسلەی کاتربەنی لە نیشاندانی ئیمەیجە. چەندێک کاتمان ماوە و کەی منتوانم بڕۆم بۆ پرسیارەکە؟ هیوادارم کە ماندوو نەبوویت لە بەحسەکەمان. چەندی خۆش بوو کە ئێمە لە شوێنێک لە داهاتووە کۆ بواینەوە و پرۆجێکشنمان بوایت و بە ئەم مەستر کلاس و وەرکشاپمانە کاتەکەکەی شتێک ساعت و 15 دقیقە، یعنی من زیاتر لە یەک ساعت قسەم کردە. سپاس. یعنی وەبزانم کاتم نییە ئیتر، من جوابی پرسیار بدەمەوە، وانییە؟ دەی واکەین، ئێمە وڵامی پرسیارەکانە دەینەوە. سپاس کاک خۆسرۆ گیان لە سویسۆ. کاکە سالار گیان، داوای لێبوردن ئەگەر زۆر خۆمانیانە ئیتر قساکەم، بەڕاستی کاک سالار چرایکە بۆ سینەما، خۆشحاڵم بە ساغ بوونت و سلامەتیت کاک سالار و خۆشەویستان. من ڕاستە هاتم ناو پرسیارەکان، بەڵام شتێکم لەبیر چوو، من چەندان نمونەم ئامادە کرد بوو کە باسی بکەم. برادەرانی فیلمسازان، ئەگەر من ئەتوانم ئەم دوو سێ نمونە بێژم
Спас плато, как Джон Сайки. Вала изинитер. Мен двое мишаха Мухаммада на вопросе рака. Якам, лалемно, من هورامي نزاني وا ومولوي كرد دلائي من زوزر خوشويسا قربان بالله في كتبه وتكيت واكين لتلاقي في تراحة ما بتكيت واكين مولوي كرد دلائي من قربانت كاك القرية مولوي كرد حەزەکەم ڕۆژێ لە ڕۆژان من ماستر کلاسێ بەم نەتەنیا بۆ کورد بە زمانی ئینگلیسی یا بە زمانی فەڕەنسی بۆ ئەوەی کە خەڵکی دنیا بزانن کە ئێمە چه ئەزەمەتێکمان بووکە. من بەخاطر مولەوی کورد یەک وشە بەسەر چاو کاک دلێرگیان دیارترین کەم کۆڕیەکان لە فینسازی تاک دیاری گیان قربانت من قربانت عزیزەکەم تکاتان لێکم جارێ پرسیار مەکەن ئامە بەسم لە مۆتیڤ چی بوو من ئایسە دوو دانە پرسیار هات ئەمە سێ هیوادارم بیویسم جارێ تا ئەم نمونە بێژم کاشتیان متوانی لینکی فلوسەتان خۆب من دو دانه پرسیار هات بو امانت داری اشی اما بنوسم جا بیم تکای جاری پرسیار مکن تا او نمونه تانه بو باسه کم دوائه و دسکین به بلامو پرسیار کمو کوری باشور سینما دوائه او موتیف بسر چا ئێستا خۆشەویستم مۆلەوی کورد کە من ئەتانم بێژم زیاتر لە نازانم پەنجا یا لەبێن پەنجا تا حەفتا هەشتا بار من دیوانی مۆلەویم خوێندەوە چون نەمەزانی هۆرامی بەمە هۆرامی فێر بووم کە بڕمە ناو قوڵایی ئەم شاهکارە ئەم نەقاشە ئەم دەرهێنەرە گەورە بە شێرێکی ئەو کورتە ئەگەر گەیشتن دوو دانە شێر تویشم بۆتان هەڵبژاردووە لە بابەتی ئیمەیج وێنە مۆلەوی کورت کە شاهکارێکە لە کەشفی وێنە وێنەگریە وەکو نەقاشێک وەکو فۆتۆگرافێ وەکو سینەماگەرێک کە بەناو فەقە شاعر ئیناسی لەلای منە و سینەماکارە دیۆپیە دیۆپی کوردە دایرەکتەر فۆتۆگرافی لە ئاخر ئەمریۆ ئەم ئینسانە بەداخەوە بەخاترۆ لە ئەسپەکە یەکوێتە خوارەوە ئەویش هەواسی نەوە دارێک لێوەکەوتە خوارە چاوی نابینێت دوایەوە ئەمەیە بۆ چاوخۆی وتووە چاو چەنێ گرنگە ئێمە چاو نەبێت ناتوانین ببینین دوای چاو ئەگەر ڕووناکی نەبێت ناتوانین هیچ ماتریالە بینی لە دنیا ئێستا دوایەوە چۆن وەسفی چاوی تەک چاوی یە قسەکە بینایی دیدەم تۆ وە سەلامەت ئەمە ئەو کاتەسە ئیتر چاوی نابینێت و چاوی چووگە چاوی سەفەری کردگە بۆ دنیا و ئەم ماوەتەوە بینایی دیدەم تۆ وە سەلامەت دیدەنی دیدار کەوت ئەو قیامەت ئەر بینش نیەن هەی ئاوات وازم بازە هەر تەسکینەن گۆش و ئاوازم و دڵدا تەفسیل زەلیلی وێرد چێشت ئەو دڵدا ئاخرش ئاورد جێگەی سەرنجی من لێرە ئەمەسا ئەر بینش بینش یعنی تۆشاکردن چاوی نەماگە ئەر بینش نیەن هەی ئاواتوازم یعنی ئاواتەخوازم باز هەر تەسکینن
گوش و آوازم لێرە تەسفیرسازی یعنی دروستکردنی وێنا بە دەنگ ئێژێ باز هەر تەسکینن گوش و ئاوازم ئیتر نمونەکان تر وەبزانم حەیفە بێت ئەگەر جوابی وەڵامەکانتان نەدەمەوە من نمونەی ترم دانابوو لە مەولەوی رومی و لە کیارۆستەمی کە دوای ببوورن ئێستا پرسیارەکان بازم ئەم دوو پرسیارە بە کورتی جوابامەوە ئەگەر پرسیارەتر هات دەستەکەم بە جوابدانێوانە مۆتیڤ کە ئەم فۆرمە کە لەناو قاڵیەکانە ئێمە هەیە کە دووبارە ئەبێتەوە ئەمانە هەر کامی یەک مۆتیڤن ئەو شتەی وا لە جامانە هەیە کە دووبارە بێتەوە یەک فۆرم کە ئەم فۆرمە بە گرافیک گێیگە ئەمە دووبارە بوونەی مۆتیڤە ئەمە مۆتیڤ کە مۆتۆرەکان سینەما لە باشوورە ئەمە زۆر زۆر کاتە بات جوابیشی ئەدەمەوە بەڵام ئەگەر ئیزنم پێ بدەیت بە پرسیاری تر بێت حەزەکەم قسەی سینەما بکەین بە ئام بەڵام ئەمەچێ بەسەر چوار جوابم و ئەگەر پرسیاری تر ئێستا بنووسرێت من جوابام ئەگەریش تاخیر هەبوو لە نووسینی پرسیارە من ئەو پرسیارەکە باسیەوە کرا کە مکۆریەکانی سینەما لە باشووردا زۆر کاتە بات ئەم پرسیارە و حەز ناکەم بە تەنیا ئەم شوێنە بگرم کە من باسی فقط باشووە لە فیلمە دووبارە بوونەوەی موزیکیش بە مۆتیڤ نیشان ئەدرێت یان تەنها فۆرم بژیت کێ ئەم پرسیارە جوانەی کردووە دیاری عومەر خاتون دیاری عومەر سینەماکاران فۆرمی سینەما بەکاردێنن سینەماکاران فۆرمی سینەما بەکاردێنن خۆشەویست کاک بادێنێ سمەت ئەم پرسیارە ڕوون نییە بەڵام ئەم پرسیارە لە فیلمە دووبارە بوونەوەی موزیکیش بە مۆتیڤ نیشان ئەدرێت یان تەنها فۆرم هەرچەند پرسیارەکە پرسیارێکی زۆر زۆر جوانە بەڵام جارێ کۆنکرێت نەوگەسەوە ئەم پرسیارە زۆر بڵاوە لە مەبەستی مۆتیڤ ئایا مۆتیڤەکە لەناو خودی ساوندتراکە یا ئەو مۆزیکە مەبەستە یا ئەو ساوندتراکە یا مۆزیکە کۆرسپۆندێنت یا ڕەبتی بە مۆتیڤ لەناو فیلمە کە من وا ئەزانم مەبەستان لەناو مۆتیڤ لەناو خودی مۆسیقیەکە بەڵێ نمونەی زۆر جوانتان بۆ بێرمەوە کە من خۆم سەرسامم پێ پرایزنێرە لەناو فیلمەکانی کیشلۆفسکیە کە ئەکۆردی تۆخی نۆتێک وەک زەبرێک بۆ بینەندە بەکاردێنێت هەر ئەو کارە بە تایبەت قسەی ڕووناکیمان کرد کیشلۆفسکی لە ده فەرمانە بە جوانی لە تاریکی سفادیان کردووە مەسەلەی ئەپیزۆدی کوشتن بە تایبەت بە لێنا ده فەرمان هێنا پرایزنێر بە مۆتیڤی دووبارە کردنەوە و ئێمە مۆتیڤ لە مۆسیقی ئێمە زۆر بەکاردێت بەخاتر و مەسەلەی ئیشارەتە و مەسەلەی یاداوەریە و مەسەلەی ئاین لە مۆسیقی کوردیە
La tiens noti primitive tikrar bakardit avec un motif. Iter atwani la gorana, la bashi gorani ema ka kirmashan agreto, taribu ilam, wa khanaqin agreto, wa garmiano kalaru ana zor ben khayar wa bena la fina zor juana per siare pe kak sarkot te be khayalu motive ter ka men zor sersam bum ba soundtrack yek part motivation in English is very different ballet motivation cetera ama motif taban khan بجيت كلبان كلمو حساسي موتيفيتر كمان بتايبات لموسيقية بأنواني موتيف زو تأثيري لبان منو دانيا شاه كاريبو ككردي كاري كإسيش رفيق ما دوست ما كاري نظام الدين أريج كلا سرطة لقلبا من أو سانتراكا كخوي دروسي كردبو بو فيلمي خوي كزوزو فيلم كيكونا كلامي بوباكو كلاوي موتيف كيجي سورناس كخوي داگيري او سورناي چه خوش سورنا جنيت بيج كلا سازي بالاوان اما بو جواب جوانكي موتيف باشي تريبو او خاتونا لا برسياركي من لبيرم نما بيج كلا ويكا ايام پيوندي موتيف لنا موسيقية و زور استفادة كراوة لموتيف مثلا سرتا لقلبا موتيف تر بيج على الموسيقى باس تنجي با سباس ياري خان اگر او بشي تر كمعبت حستا كم دوب برسيارتان بو اگر من لبيتم چو بينوسنو ياري خان كاكسر كود برسياركي زور جوانی کرد. آیا ایمه بدون خیال توانین وینه درست کنیم؟ مسئله خیال و مسئله دریم بیشین یا او خون رؤیا اگر ایمه پیوندی ندهیم با او باشه که لخونه دید لیره بیشین او خیاله و خومنه کنیم که چا من کراوه یا ام دوانه لیک جیه کنیم ایمه به حتما هر واقع وقت ما ارشیف من بید ام ارشیف باعث وید که ایما لو ماتریال وقت کمان کرد تو مشک درست یاری پیب کرد ولی را سنوری بینی خیال و واقع اشیف گید من حەز ناکەم بڕۆمە ناو فەلسەفەکەی کە ئایا ئەمە سوبجکتیڤە یا ئۆبجکتیڤە ئەم ئۆبژە کە هاتوتە ناو مێشکی ئێمە هەیە یا نییە ئەمە جگەی ئەم پرسیارە نییە و باسی لێ ناکەین بەڵام ئێمە بدونە خەیاڵ ئایا ئەتوانین وێنە دروست بکەین هەر شتێ دوای ئەوە دێتە ناو مێشکی ئێمە ئەگەر واقعیش بێت کورسیک بێت نیا وێنێک زۆر جوان بوو کە لە بیرەوەری منە کە ماوەیەکی درێژ لەگەڵ مامۆستا شێرکۆ بێکەس من ژیام لەگەڵیا باسی ئەوەیە کرد بۆ من کە لە منداڵیە چۆن وێنێک کە لە ناو منداڵی خۆیە بووە باعثی یەکێ لە دیوانە گەورەکانی شیعری دنیا ئەویش خاچومار او معرب ولا ماليانا ايا كاري دن هنر يان لايت ديزاينر كاوروناكي تايبتانا درست بكات يان او ادر هنر دي بيت كوشي شو تكاني بياري كدويت يان زوز جوانا رزان خانم برسيارا
ئەمە لێرە ناتوانیت جیای بکەیتەوە. بەڕێی من بەرهێنەرێکە چاوی وێنەی نەبێت، زەحمەتە بتوانێت دوای ئەوەشە داوا بکا لە دیۆپیەکەی، یا تێبگەینە دیۆپیەکەی یا کۆدی پێبدات. هەرک ئەمانە یەکێکن. ئەگەر فینچەر بیری ئەو ئسکرین پلەیە کردوست، چۆن بیری کردێتەوە؟ بە وێنە، وێنەی خستو سەر کاغەز، ئەو شتەی وا لەسەر لاپەڕە ئەنووسرێت، ئەبێتە جوابی پرسیارەکەی کاکسەر کرد. ئەو شتە دێتە بە سەر کاغەز چۆنە؟ ئەمە ئیمێژە، ئەم ئیمێژانە ئەخرێتە سەر کەلیمە مەجبووری، یا ئەبێ بە دەنگ تەسجیلی بکەی. ئێمە ڕێگەی پەیوەندیمان کەلیمەیە، نیشانەمان داناوە کەلیمە. ئەم کەلیمانە کە لە چین و ژاپۆن بنەڕەتێکی قوڵیان هەیە، یا پەیوەندی زمان، ئەوە ئەتوانین دوای لایڤ بکەین لە پەیوەندی وێنە و زمان. ئەمە زۆر زۆر مهمە. میللەتگەلێک هەن بەتایبەت چین و ژاپۆن، نووسینەکانیان وێنەیە، یانە ئێژێ ئەسپ با باس ئاو ئاوە، بەڵام نووسینی ئێمە ئەوە نییە. یانێ کالیگرافی ئیمێج یا کالیگرافی وێنە نییە، خەت نووسینی وێنە. و ئێمە ئەگەر وەکو دەرهێنەر بیرمان لە چۆن بتوانین وێنەکان لە بیری ئاژەڵ وەک ئەسپەرشەکە بهێنینەوە، بیکەینە چاوی کامێرا. پرسیارەکانتان زۆر جوانە، ئەوە قوڵیش. من لێرە ئەو پرسیارە جوانە کە ئایا ئەرکی دەرهێنەرەکە بیر لە ئاتمۆسفێری لایت دیزاینینگ یا کالەر یا ئەو بکاتەوە، دەرهێنەر دوو دانە تر یاری هەیە، هاوڕێ هەیە. یەکێ لەوانە ئارت دیرێکتۆرە کە ئێمە لە ناو سینەمای خۆمانە نیمە. من شانسم بووە کە خۆم باڵێ بژیت. بژیت ڕێزانخان نمونەی تارکۆفسکی. من لە برێگمان و تارکۆفسکی باز نەمەتوانم قسەتان بۆ بکەم کە لە ئارت دیزاین و داڕشتنی ڕووناکی و تاریکی هەرتکی، داڕشتنی ڕووناکی و تاریکی چەند ئەم کەسانە تەئسیریان بووە. لێکێ لەوانە کۆرساواس، نمونەیەکی تر ئۆرسن وێلز بوو، نەقاشیکی ئۆرسن وێلزم دەسکەوت لەم ڕۆژانە. بەڵام مەجبورم تێپەڕم بێ مناڵ ئەوەیکە پرسیارەکان تریشە بگەیم. ئەمە لەبیرتان بێت کە ئەو شتەی وای ئێستا وتم دوای ئەتوانین باسی بکەین، یا بێن ئەتوانین ڕاستەوخۆ لەگەڵ خۆمە قسە بکەین، یا لە کاتێکی ترە وێناکردن نەسینەوەی بە تەنها وێنێک نییە و تەواو، بەڵکو ئەو وێناکردنە سەر بیرۆکەی دادرژێ. ئەمەش کاریکە هێندی ئاسان نییە، هەر بۆیە هێند کە نەتوانن هیچ پەیامێک بگەینن، بە تەنها دەمێ وێنەیەکی ڕووتی بێ ئایدیا. ئێمە فۆتۆگراف نین، هەر وێنێک دێت ئەشێ ئایدیای بێت. ئەمە یەکێ لەو شتانەی بوو چەند ڕۆژنامە بەر لە لایڤێکی لە بوتێکی کیارۆستەمیە بوو، تکایە دڵشادیان ئەو وێنە کێشێتیش هاتە نامان. هەر شتێک دێت مەجبورم لەسەری قسە بکەم لەسەر وێنەکانی کاک دڵشاد و وێنەکێشە جوانەکانمان. هیوادارم کە بەشێک کورت و نە بەدڵی خۆم جوابی ئەوەم دابێتەوە کە بۆ بیرکردنەوە لە ڕووناکی و وێنە، یەکەم دەرهێنەرەکە بێ بیری کرد بێتەوە، دوای ئەوە کە ئارت دیرێکتۆر دێرێتە ناو فیلمەکەی وەکو داڕێژەری دیزاینی سەحنە ستیج و جلوبەرگ، کە هێندێک جارمانە لەسەر پەیوەندی سکۆتی تاک و کۆتور و کاکە سادق عەزیز حتمەن دێمە سەر ئەو پرسیارە. بە ئەمە تووا بکەم، دوودانە یاری ترت هەیە خاتون، بەڵام تۆ بێت لە بەرا بیرت کردبێتەوە، ئەوان تێن یارمەتی تۆدەن، ئارت دیرێکتۆر و دی او پی، دایرێکتۆر فۆتۆگرافی.
ئەم دوانە چاوی ئیمیجن بۆ دەرهێنەر ڕووناکی کارگەی من پرسیاری ترم هەبوو وا بزانم کاکدارو بوو بەڵێ ئێمە ئیمیج بدونە سابجێکت نییە یعنی ئێمە چیرۆک مەسەلەی چیرۆک داشتنی چیرۆک ئەڕێتە ناو دنیایەکتر ئێستا گەر باسی ئەوە بکەم ئایا ئیمیج خۆی چیرۆکە چیرۆکە گێڕێتەوە یا ئۆبژەی کە لەناو ئاتمۆسفێرێکە داتناوە ئەمە چیرۆکە گێڕێتەوە یان نا خۆ من نیسە جوابی ئەمە ئەدەمەوە بێت خۆشویست کاکە دارۆگیان خۆشەویستان ئەمە جوابی تواشای وێنە بکەن لەناو ئەم چەندانە دێڕە در خیل ئازاداران سیاه پوش یکی خندید من دیدم اما عباس کیارستمی لحیکو فیر بوگا حیکو کلتوری بله کلتوری خاور دوره یعنی ژاپن ایجه لناو کومالی او کسانوه لناو تعزیه دانشتون یک کس بکنی من بینیم اما فلاش فیکشن ها ایا توانی بیشین فلاش فیکشن چی رو کی نیا هرچه نما زور طولانی به تو لروناکی کارگری زوری هی لسر پیوندی ها سوکوتی تاک حتما حتما روبر بریسون لسینما بیچ گلو کارتی بریسونیش که هیچی لناو فوتوگرافیا اما انا براسی ماموستان رامبراند لە هێنانی تاریکیەکانە و هاتم باسی باری لێندۆن کەم لە ڕووناکیە کە فیلمی شاهکاری ستانلی کوبریک ئەو کەسەیە نەتەنیا دەرهێنەر بوو بەڵکە کوبریک لە سەنعەتی سینەمای دنیا خوڵقاندنی کرد بە فیلمی باری لێندۆن ئەو وێنە کە گیراوە لەناو باری لێندۆنا بە وتوی ئەمەوێ بە ڕووناکی مۆم بگیرێت و وایان کرد کۆمپانی لێنزی بۆ دروست کرد ئەو لێنزە فقط بۆ فیلمە دروست کرا کۆداک نێگەتیڤی بۆ ئەو فیلمە دروست کرد کە بتوانمە ڕووناکی مۆم ئەو فیلمە ببینم ئەمە لەسەر ئەو قسە لە ئیسکاندیناڤی و ساردی ژیان و مەسەلەی تر کاک دیاری عومەر بەداخەوە لە کوردستان ئەم شتە کەم ئەو شتە ئەبینین ئارت دایرێکتەر بەڵێ ببورن من بۆ یەکەم مۆبایلەکەم بدەم لە شارژ من مەجبورم ئیتر هەروە بێ هێدفۆن سەفارەکە بکەم ئەگەر دەنگ کێشێکی هەبوو تکایە بە من دەش من وێنەیەك تر حەزەکەم کاک ئارام لێرەیە یادی گەورەکانمان یادی ئەو کەسانەی بەر لە ئێمە کاری هونەریان کردووە بەتایبەت پارێزەری نەتەوەکەمان بووگن بەخێر کاک جەلالی مەلەکشا شاعیر من بۆ یادکردنی ئەو ئینسانە وێنەیەکی پێشکەشتانەکەم من بەس وێنەکە باسەکەم چون مەبەستمان شێر وتن نییە ئێژێ کێڵگەی کامتان وشک و برینە ئەوە من هاتووم یانێ وەک هاوارکردن کە هاوارکردن لە گوندەکانە هەیە کەسێک شتێک دێنێت بۆ فرۆشتن شتێک دێنێت بۆ دان کە هاوارەکەن ئەم هاوارەکات لەناو ئەوانەی وە کشت و کاڵەکان لەو گوندە ئەوە بە فرمیسکەکانیەوە بەڕێ کەوتووە ئێژێ کێڵگەی کامتان وشک و برینە باشای ئەم ئیمێجەکەن چە ئەزەمەتێکە چە وێنێکی تێدایە پێشکەش بۆ ئینسانە گەورە و کاک ئارام من ئەوەستم خەریکم پرسیار بخوێنمەوە ڕۆژهەڵاتێکی جوان و بەهێز بەداخەوە تەک ڕۆژهەڵات بکەن
كون الديالوغ بهرحال من فرشت مارغريت شو سباس بو ايوا من دام ناوا لبر او اركا وهمانا دس بمجموع لايفك اكم بو او جيل نويه و بو هاريان نازانم اترى واني و پێگەیشتوون و خۆیان مامۆستان سوودی ببێ بۆیان بەڵام بۆ گەنجەکان یا ئەوانە و دوای ئێمە لە ئێمە زۆر زۆر باشتر ئەبن یا هەر کەسی تامەزرۆ بێت لە کەناڵی یوتیوبی خۆم بەناو شارام عەلی دی و ئینستاگرامی خۆم هەر بەناو شارام عەلی دی بەسەر چاو کاک ئارام گیان حەتمەن ئەوە لە دڵما هەیە کە کارکەم لایتین چۆن دەگۆڕێ و کنترل دەکرێت لە گۆڕانی کاتی شوێن لە فیلم دا بۆ ئەوەی ئەتمۆسفێرێکی ئام شان بدرێت لە هارمۆنی بێ لە سەرەتای تاکوتای فیلمەکەەوە ئەمە راکۆر یا ئێمە زۆر راکۆردمان هەیە یا راکۆر بە تەلەفزیکە لە باشوورە ئێستا ئەکرێت ئەم راکۆردە بۆ ئەکتەر لە دیالۆگ هەست یانێ خۆتان نزانن ئێمە ئەکتەرێکە خەریکە دیالۆگ ئێژێت وەڵام ئەگرێت یا ریەکشن ئەگرێت دوای ئەو ریەکشنە ئێمە دووبارە شاید ڕووناکی بگۆڕین و دیالۆگی هەر ئەو شوێنە کە لەسەر کورسیەکە دانیشتووە هەر لەم ژوورە هیچ شتێ ناگۆڕێت ئاکۆستیکی دانگ ناگۆڕێت ئەبێ ئاکۆستیکی ریکۆردی دەنگی ئەو ئەکتەرە هەر ئەوە بێت ئەمە ژن پێر راکۆردی دەنگ بۆ ئەکتەر ئیتر راکۆردی ئاکتیشمان هەست ئێستا ئەو شتەوە لە ناو ئەم پرسیارە هەیە راکۆردی ڕووناکیە ئێمە وەختێ لە ژوورەوەین تعریفی راکۆر تعریفی ڕووناکی ژوورێک لە گوندێک ژوورێک لە شارێک ژوورێک لە ئاپارتمانێک ژوورێک لە ژێرزەمینێک تۆ ئەتمۆسفێرەکەی ماگۆڕێت سێجنە ئەگۆڕێت و شوێنت نەگۆڕاوە تۆ جێگەی کامێرات گۆڕاوە لێرە تۆ راکۆردی لایتینگ دەست بەڵام هەر شتێکە باسی ئەکەین شکاندنی بۆ هەیە تۆ ئەگەر بزانیت بنەڕەتی کلاسیک بزانیت بۆ بزانیت کە چۆنە راکۆردی ئەمە چۆنە ئەتوانی بیشکنیت بەڵام ئەگەر نەزانیت راکۆردی لایتینگی تۆ چۆنە شکاندنی ئەمە قەتئەن زەرەری هەیە بۆ مەکە تۆ ئەو کاتی ئەتانی بیشکنی کە بزانیت کلاسیکی کێ چۆنە بزانی راکۆردت چۆنە نمونەیەکی باشی خۆشەویستم دۆستی کۆنم کاکتورەجی ئەسلانی کە زۆر زۆر بڕوان بە چاوی هەیە چاومان زۆر زۆر لە یەک نزیکە ئەو بۆ فیلمی چواردەی مانگ لە ڕووناکیکی سوپادەی کردبوو لامپی فلۆرەسێنت کە ئەو فلۆرەسێنتانە زیاتر ئەو کاتە لە باکوورە تا تورکیا سارد بوون یعنی ڕەنگی ساردی شین چوون ئەو گلۆپانیان پێیا کردووە هەر ئەو گلۆپەیان بەستووە من هەستەکەم ئەگە بڕین بۆ پرسیارێکی تر باشتر بێ ئاوێکیش بخۆمەوە تا پرسیاری دوایی کاکە دارۆگیان ئەگەر من ئەبێ لە کاتێکە تواوی بکەم ئەم لایڤە بە من بێژن بنووسن بۆ من ئەگەر من قسە کەم تا پرسیارێ تر بێت یا کاکە دارۆ
بيجد ك من أبي برو ميت من نبين أن ما عنده نبين هر تفرش كان جب بيستي من بن ئێمە بۆ بانکی وێنەمانۆ کە کوان کردوتەوە خەیاڵ و ئەو شتە بە لە ئینگلیزیە پێژن پێ دریم یا فەڕەنسیژن پێ ڕێڤ ئەگەر تۆ پڕت کرد بێتەوە یا پڕ بوویتەوە ڕوئیای تۆ گۆڕێت خەونەکانی تۆ گۆڕێت خان جوانە دوای پرسیارەکەت لێرە جیاکردنەوەیان هیچ دراسەیەک هەیە یان بە پێی ئەلمونی خۆ جیاوازی ڕەنگی فیلمی ژن لە هیپیا و جیا بێت ئەم پرسیارە مشکی منی کردبوو زۆر بیرم لێ کردبوو زۆر دراسەیشم کرد لە ناو وێنا ناو وێنە کێشیە بۆ سینەمایش ناتانە بێژم بە نازی ئەو کاتە چاوە ماچەکەم کاک بەختیاریان کۆمنت دەیتەوە باشترە حتمەن بەسەر چاو ئەگەر دوای ئەمەش پرسیار هەبوو ڕاستەوخۆ ئەتوانن بێن ناو ئینستاگرامەکەی من من بەردەوامە بم ئەگەر کاتیان وادانابوو کە منی تر نابێت قسە بکەم بەڕێی من ئەمە ڕای شەخسی منە جیاکردنەوەی ئەمانە بازم هەڵەگەڕێتەوە بە تەجروبە بێجگە لە ژێنێتیک بێجگە لەوەی کە هەست و ناسکی کە لە ژنا هەیە بۆ نمونە ڕەنگی کارەکانی لینی یان ئاگەیز کارەکانی لینی یان ئاگنێز پیاوەکان فیلینی کوروساوە کلاسیکانی تر خۆ بە ئەمە پرسیارەکان زۆر قوڵە منیش عادەتم نییە هەروە بەری بدەم پێم ناخۆشە یەکێ جیاوازی مەسەلەی ڕەگەز یا ژن و پیاو چه تاثیرێک کاتە سەر ڕەنگ مەسەلەن یەکێ لەوانە لەو ژنگە لە جین کامپیۆنە کە توانین بێژین و بێجگە لەوە دیۆپیش دیشمان هەیە ئەم پرسیارە توانین ئەوە ئاراستە بکەین ئێستا هێندی نمونەش هاتە مێشکم کە نەمت بووم یەکێ لەو دیۆپیانە کە لە ڕووناکی و وێنات لێنی ڕێفنشتال ئالمانی باڵای دەهێنی فیلمی نازیەکان دەست خۆش بۆ ئەوە لەسەر لێنی ئەتوانم زۆر قسەتان بۆ بکەم بەڵام کریستۆفەر دۆیلتان بۆ باس بکەم کە یەکێ لە کارەکانی وۆن کار وای با دوو دانەکاری باس بکەم هێن کریستۆفەر دۆیل کە ئانالیزم کردکە بۆ خۆم لە باری وێنە و ئیمەیجۆ In the Mood of Love و فیلم تریشی کە لە هۆنگ کۆنگا فیلم بەرداری کردووە وێنەی گرتووە یەکێک لەوانە خۆ In the Mood of Love سەحنە شاهکارەکەی کە سلۆ مۆشنیشی کردووە لێنە بردویتە ناو تاریکی و چووەتە پشتی چەندانە چوارچێوە یا پەنجەرە لێنە تراکینگی کردووە کامێرا ئەڕوات و ئێمە ئەیبینین نایبینین ئەم دوو کاراکتەر ڕووناکیشی لەناو ئەم پەنجەرانەداوە لێنە ناونیشان ئینستاگرام بەڵێ بەسەر چاو من داواکەم لە کاکدارۆ ناونیشانی ئینستاگرامەکەی من بۆتان دابنێت هەر بەناوی خۆم شارام ئەلیدی هەیە هەلیستش ئەتوان ببینن لێنا کریستۆفەر دۆیل شاهکارێکە کات
بلا ناو بلا بشتي و بندرانو او موتيف كالي كهيا كوكو حساري بندركا كستيبر دروسكات و ناكي داوا دوار بي بينو ان دي مود اف لاف او سحم او نوينا كلناو روشنايو تاريكيا جيراو بزانن كا حربم كارا چون گوراو اگر او روش بوايت ام رومانسا للدنيا ناخلقه و گەیشتن بەوەی کە ئەبێ لە چ کاتێکە چۆنە وێنە بگیرێت ئەمە ئەو شاهکارەسە ئەمە فەقی کریستۆفەر دۆیلە ئەمە فەقی وۆن کارڤایە کە ئەو لەحزە دروستەکەن ئەو سەحنە دروستەکەن لێنی ڕیفلشتایل لە ئەوێتە دەرهێنەری نازیەکان هەرچەند ئەو فیلمە ستڕەش و سپیە مەسەلەی ڕەنگ و جنس زۆر قوڵە من عیسە بەداخەوە وەختی پرسیاری قوڵە کردێت زۆر ناڕەحەتە بم چونکە مەجبورم بە دوو دێر جوابی بدەمەوە حەزەکەم هەر جوابی نەدەمەوە یا باش جوابی بدەمەوە چونکە نمونە زۆر زۆرە ئێستا من بێژم بۆتان لە مەسەلەی گۆڕینی ڕەشوسپی بۆ ڕەنگ بە مەسەلەی ڕەگەز جاری دابنی بۆ دوایی قسە بکەین ڕێزانخان یا هاوڕیان بەڵام گۆڕینی ڕەنگ و ڕەشوسپی نمونەیەکتان بۆ هێنمەوە فیلمی یاسوجیرۆ ئۆزۆ بەناو فلیدینگ یا فلودینگ هێنا لەناو ئاوە گیا سەوزە بێت فیلمەکە عەلەف یعنی ئەو گیاگەلەوە لە ناو ئاوا ڕەوانن شتی ئاوا ئەژوڵێنەوە ئەمە ناوی ئەو فیلمەیە ئالێرۆ لە ئۆزۆ لە سینەمای ڕەشوسپیەوە دێتە ناو سینەمای ڕێنی حەزەکەم ڕۆژێک تایبەت فەقەت بۆ ئەم فیلمە قسە بکەم کە تەئسیری ڕەنگ دیزۆنانس گرافیک شاهکارە شاهکارێکە کە ئۆزۆ بەم کارە نیشانیدا کە ئێمە بێچارە بوون کە زووتر فیلمی ڕەنگی دروست نەکرا بیدەن بە ئۆزۆ و ئێمە فێر کات چۆن تماشا بکەین بە تایبەت مۆڵکی یا مۆری کولتوری ژاپۆنی کە سپی و سوورە لەنا ئەو فیلمە ئەنالیزیتان بکەم بۆتان کە چۆن لۆگۆ و سوورایی پەرچەمی نیپۆن یان هێنە ژاپۆن چۆن هاوردێنە ئەو فیلمە و ڕیفلشتایل بەڕێی من ژنانەگی لەناو ئەو کارەوە زیاتر ئەنیمە ئەنیموس ژن و پیا و هەم لەناو پیاوە ژن هەیە هەم لەناو ژنا پیاو هەیە من وازانم لەناو لێنیا ئەو دەرهێنەرە داکیومنتریەی ئەڵمانی پیاوەتیەکەی زیاتر ئەبینم تا ژن بوونی لەناو پێدرۆ ئالمادوارە من ڕەنگی ژنانە ئەبینم من فیلمەکان لەباری ڕەنگۆ بکەم لە مەسەلەی ڕەگەزا بێ ئەوەی کە بێژین ژنە یاکیاوە بێ ئەوەی کە بەرچاوی ڕاگەزی فیلمەوە باڵێ ئەل پێدرۆ ئالمادوار و ژنانەگی لەناو ڕەنگ و بە ڕەنگکردنە لەناو دەرهێنەرەکانی تریشە هەست و مەسەلەی بێجگە لە ڕەنگ مەسەلەی زۆر شتی تر هەن
ئەتوانێ فیلمە ژنانە بکات. هەرچەند بزانم دژی زۆرە بێت ئەم قساوە ئەم باسە دژکە من بەبەستمەوە کەسێککە پرسیال لای زۆر دروست بێت. ئەم تەقسیم بە نیشایەت غەڵەت بێت بە ژن و پیاوە. بەڵام ئەگەر تعریفی بکەیت بێژین مەبەستمان لەو دنیا نەرم و پڕ لە ئارامیە و ئەو دنیا پڕ لە زایش و خولقاندنە کە نایبینی ژن ئافرۆدیت. ئەوە بەڕای من دیواریکاری ئەسپەرش فیلم ژن ئەگەر بێژین لە فرانسا ژن و پیاوە ناوەکان ڕەگە زیانە ژنە یا پیاوە. بەهنازخان سپاس من ئەتوانم بێژم فیلمی ژن Thanks a lot. The English intro. Wish you all the best. خاطرتی بیرۆریەکانی ئەسپەرش بە لای منەوە فیمەیلە. ئەگەر بێژین مۆتیف بە عنوانی نا مۆتیفی گرافیکی بە فۆرم بە ئام فۆرمی کولی فیلمەکە ئاوە. یعنی DNA ئەو فیلمە ئۆبژێ فیلمی بیرۆریەکانی ئەسپەرش ئاوە. ئەسەن مەحوەری ژنە. پرسیارێک تر بێت و دوای بێژن بە من کێ بێ ماڵاوایی بکەم. دیارە تۆ پێت وایە ڕەنگاڵەی ڕەنگەکان ژنانەیە؟ فیلمە سکاندیناویەکان سپی و ڕنگکاڵن. بۆ فیلمە سکاندیناویەکان مەسەلە تاریکی زۆرە و بە تایبەت تاین دێژین فیلمی ئیکسپرسیۆنیستەکان و تۆتوانی هەرچەند خۆمە پارێزم لە من جنەراوکردنە، بەڵام تەبعەن ئەو فیلمانێکە ئەو دەرهێنەرانە لە چاویان لە ئافریقا بووگە و بێجگە لە ڕووناکی خۆر مەسئلەی ڕەنگە کە خۆتە زانی کە ڕەنگ چۆن بەکاردێنن لە مافورۆ بگرێت تا مێماریان ڕەنگی تێدایە. سپاس کاک سەربەستکە. بەسەر چاوتیان باشتر تواوی بکەم. سپاس بۆ ئێوە. هیوادارم کە بتوانین زیاتر ڕوودەڕوو قسە بکەین لەناو ئەو ئاپانەی کە تواو کەسەکان دێنن سەر شاشەکە. مانە زۆر جوانە بێ بۆ گواستنەوە، یعنی بۆ گواستنەوەی هەست و دەربڕین. ئەگەر بیرت بوو من دەست خۆش. سپاس ڕێزانخان، سپاس کاکتێلەگیان. من چاوتان ماچەکەم و ئەگەر ئیزنم بدەن دوای ماوەیەکی زۆر منم چوومە ناو نووسین و ئەوەیکە زۆر دەرنەکەوتم و خۆشەویستی ئەم برادرانە وای کرد کە ئیتر بێمە دەرەو لە تەنیایی و نووسین و کارکردنی بە تەنیای خۆم و بیر و بڕوا و چاو و ئەمانمانە بیکۆ دابش بکەین. کاک ئارامگیان، چاو ماچەکەم، کاتێکی خۆش. چاوتان پڕ بێناکی دڵتان خۆش بێت و هاوێ باشتان بێت. ئەمە ئارزوومە بۆتان. چاوتان ماچەکەم.